ئینجا ئێوە بە من ئەڵێن تو چەنێکە لە ئەمستردام ئەژی وەنیە یعنی چەند ماوەیەکی چەند زۆر لە ئەمستردام ئەژیت ئەو کاتە بە ئینگلیزیەکە ئەڵێ چی ئەڵێیت how long do you live in Amsterdam. How long do you live in Amsterdam? How یعنی چۆن بەس بە ئینگلیزیەکە ئەڵێ how وای دەست پێکرێ long تەرجومەکەی long چی یعنی درێژی how long درێژی do you تۆ live live ەکە یعنی چی live یعنی ئەژی in ئەم in ە زۆر زۆر ئاسانە لە ئەمستردام ئەها ئاکام دیسانە گەورەیە How long do you live in Amsterdam? ئەدی ئەم پرسیار لەگەڵ نا بیڵێرەوە بە من How long do you live in Amsterdam? زۆر زۆر باشە I live I live I live یعنی من ئەژیم there there یعنی چی I live there یعنی لەوێ ئەها لەوێ I live there I live there من ئەژیم لەوێ من ئەژیم لەوێ I live there one day one day one یعنی چی؟ بە لاتینی بۆتان ئەنووسم یەک one day یەک day یعنی چی؟ ڕۆژ day یعنی چی؟ day یعنی ئەبێ بیڵێیت لەگەڵمان day یعنی گوێم لێو نییە ڕۆژ I live there one day من ئەژیم لەوێ یەک ڕۆژ I live there one day I live there one week week یعنی چی؟ هەفتە week یعنی چی؟ هەفتە I live there one day یەک ڕۆژ one week یەک هەفتە week یعنی هەفتە I live there one month month یعنی چی تۆ بڵێی لە دوای هەفتەوە چییە مانگ month یعنی مانگ one یعنی one یەک month یعنی مانگ I live there one year year یعنی چی ساڵ year یعنی ئەدەی بڵێ بڵێ گەڵەویە ساڵ year یعنی ساڵ I live there one year من لەوێشیم یەک ساڵ ئینجا ئەم week گوێ week یعنی هەفتە بەس ئەشتوانم بڵێم I am weak ئەگەر ئەم weak ە و بینی کە ئاوە نووسراوە W E A K ئەیبینن weak بزانە weak ە ئەیبینن با دووبارە کەمەوە ئەم weak ە double E یعنی هەفتە بەس گوێ لە weak بوو کە یەکی وتی I am weak یان weak ەکە و بینی کە ئاوە نووسراوە ئەیبینن کە چۆن نووسراوە ئەو کاتە یعنی زۆر بێهێز هیچ بێ زۆر زۆر بێهێزە بێهێز بێهێزە هە weak و week ئەیبینن بە شێکی تر نووسراوە با پێتان بڵێم دوایی نەکایکێک بڵێەوە بۆچی باسی weak ەکە گوێی لێ بۆ کە weak یعنی بێهێز بەس I live there a week ئەو کاتە یعنی لە هەفتەیەکە ژیم بەس گەر وتە I am weak یعنی من زۆر بێهێزم ئینجا من بە ئێوە ئەڵێم and and ەکە یعنی چی یعنی A and how long do you live in Sudan? سلێمانیە. ئەیبینن ئێستا کەم سانۆ بە گەورەی نووسیمە بە capital لەبەرەوەی ناوی شارێکە. And how long do you live in Slemania? And how long do you live in Suleimania? هەر حەزەکەم بڵێم and how long do you live in Slemani? لەبیرتانە and يعني a how يعني چۆن long يعني درێژی do you ئەم do you يعني تۆ live live ەکە يعني چی ئەژی in ەکە يعني چی in لە سلێمانی. ئەو کاتە تۆ توانی جواب بەیتەوە بڵێ I live there. There يعني چی؟ There يعني لەوێ. لەوێ باسی ئەو کاتە سلێمانیەکەی I live there. I live there. من ئەژیم live ئەژیم لەوێ. من ئەژیم لەوێ. دەبیتانیە one day. One day. I live there one day. One day يعني چی؟ One day. لەبیتانی one يعني چی؟ ئەی نووسمەوە یەک. Day يعني چی؟ Day. Day يعني چی؟ ڕۆژ. One week. Week يعني چی؟ هەفتە. ئێستا ئەمە هەمووی دووبارەکەینەوە. One month. One month يعني یەک مانگ. One year. One year. Year. ئەیبینن year يعني ساڵ. Day ڕۆژ. Week هەفتە. Month مانگ. Year ساڵ. لەبیرتانی ئەم week ە باسی چیم کرد؟ ئەگەر ئەمە بینی ئاو نووسراوە چاک نووسیمەیان تۆزە خراپە. W E A K يعني بێهێز. I am weak من بێهێزم بەس ئەگەر وتت I live there a week ئەو کاتە خەڵک تێگا کە باسی هەفتە ئەکەیت. ئینجا ئاخرین ئێوە پرسیار لە من ئەکەن ئەڵێن What do you like about Amsterdam? What do you like about Amsterdam? What do you like about Amsterdam? هەمووی تەرجومە ئەکەمەوە. What ئەم what يعني چی؟ سەری دەستەکانی ترتان کرد. What يعني چی؟ تۆ like يعني حەز about Amsterdam. About Amsterdam. About يعني لەسەر. About is لەسەر. I talk about you يعني من قساکەم لەسەر تۆ. What do you like about Amsterdam? حەز لە چییە لەسەر ئەمستردام؟ یان حەز لە چییە لە ئەمستردام؟ بەس تەرجومەکەی تۆزێک ئێمە قسەکانمان بە شێوەیەکی ترە بە ئینگلیزی، بەس ئەگەر گوێ لە about بوو about يعني لەسەر، بەس ئەگەر تەرجومەیەکی ڕاستی بکەین What do you like about Amsterdam? تۆ حەز لە چییە لە ئەمستردام؟ منیش جواب بەیەمەوە ئەڵێم I like. I like. I يعني من. Like. Like يعني چی؟ يعني حەز. The people. I like the people. I like the people يعني من حەزم لە ئینسانەکانیەتی. People يعني إنسان. The ئەم the کە ئەیبینن the I like the people يعني من حەزم لە. ئەم the يعني لە. People يعني إنسان. People يعني إيش؟ يعني إنسان. I like the food. I like the food. من حەزم لە food یعنی چی؟ Food، food یعنی خواردن. من حەزم لە خواردنە، یعنی حەزم لە خواردنەکانێتی. I like the food. I like the weather. Weather یعنی جو. I like the weather یعنی من حەزم لە جەوەکەیەتی. I like the weather. من حەزم لە جەوەکەیەتی. I like the roads. I like the roads. Roads یعنی چی؟ من حەزم لە ڕێگا کانێتی. Roads یعنی ڕێگا. I like the people. People یعنی ئینسان. Food یعنی خواردن. Weather، the weather یعنی جو. And roads یعنی ڕێگا. What do you don't What do you don't like about Amsterdam؟ یعنی هەندی هەر عینە تەرجومەتان بۆکەم. What یعنی چی؟ Do you to don't یعنی نا. Don't یعنی do not. ئەم حەزە لەبەرەوەی don't لە پێشەوەی ئەو حەزەیە ئەبێ بە چی و حەز لێ نییە لە ئەمستردام، یعنی حەز لە چی نییە لە ئەمستردام. What do you don't like about Amsterdam؟ یعنی حەز لە چی نییە لە ئەمستردام. About تەرجومەکەی لە لەسەر وەسبەها لا بەلاتونی نووسیومە. About یعنی لەسەر. What do you don't ئەم don't تا هەر چۆن نووسیومە ئەیبینی کە چۆن نووسیومە ئەم شتم کردوتە سەرێ و لەبەری وا ئەینووسی، بەس خۆی لێرە نووسراوە چی؟ What do not. What do you do not like about Amsterdam؟ بەس بە قسەکردن ئەڵێ what do you don't what do you don't like about Amsterdam؟ ئەو کاتە ئەڵێم I don't like the people. I don't ئەیبینن I don't like the people یعنی من حەزم لە ئینسانەکانی نییە. Don't یعنی نییە. Don't یعنی نییە. من حەزم لە ئینسانەکانی نییە، من حەزم لە ئینسانی نییە. I don't like the food. من حەزم لە food لە بیتانیە food. I don't like the food. Food یعنی چی؟ یعنی خواردن. I don't like the weather. Weather یعنی چی؟ جو. And I don't like the roads. Roads یعنی چی؟ یعنی ڕێگا. ڕێگا. جارێکی تر What do you don't like about Amsterdam؟ حەز لە چی نییە لە ئەمستردام؟ What do you don't like about Amsterdam؟ حەز لە چی نییە لە ئەمستردام؟ ئەڵێم I don't like the people. People یعنی ئینسان، یعنی من حەزم لە ئینسانەکانی نییە. I don't like the food. Food یعنی خواردن. I don't like the weather. Weather یعنی جو. I don't like the roads. Roads یعنی ڕێگا. The and the یعنی لا. لا لا حبيبي لا. ئەو شتێکی ترەوە گۆرانیەکە، بەس the یعنی لا. ئەوە نییە لە پێش ئەمە نووسراوە بۆی لا.